بەناوی خوای بەخشندەی میهرەبان بەڕێزان ئازیزان با باسی ڕۆڵی تاکتان بۆ بکەم بەرامبەر بە مافەکانی تەبعەن ئەگەر تەماشای هەر یاسا و دەستورێک بکەین کۆمەڵێک مافی بە تاک داوە بە تایبەتیش بەرنامەی ئیسلام ئیسلام تەنیا مافی بە ئینسان نەداوە بەڵکو مافی بە حەیواناتیش داوە بە تایبەتیش ئینسان ئەگەر تەماشای قورئان و سوننە بکەین لە کۆمەڵێک ڕووە لە ڕووی سیاسی، لە ڕووی ئەمنی، لە ڕووی ئابووری، لە ڕووی جڤاکی، لە ڕووی مافی مرۆڤەوە کۆمەڵێک مافی بەم مرۆڤە داوە، بەڵام بەداخەوە هەندێک جار مافەکانی نایەنە دێ. لە پای چی؟ لە پای ئەوەی خەڵکێک سەرکردایەتی دەکا، خەڵکێک حوکمڕانی دەکا کە خراپن، کە ستەمکارن، کە چەوسێنەرەوەن، کە داپلۆسێنەرن، کە دکتاتۆرن، لە ئەنجامی ئەوە ئەو تاکە لە مافەکانی خۆی مەحروم دەکا، لە خزمەتی خۆی مەحروم دەکا. ئەگەر هەر حوکم و دەسەڵاتێک لە شوێنێک هەبی، پێویستە ئەو پەڕی خزمەتگوزاری بەرپا بکا. بە تایبەتی ئەمڕۆ کە لە هەرێمی کوردستان دەبینین داهاتێکی زۆر و زەوەند هەیە، بەڵام بەداخەوە دیار نییە. یەعنی حەیفە لە هەرێمی کوردستان بگوترێ حکومەت 30 و قسور ملیارد دۆلار قەرزارە، ئایا قەرزاری کێیە؟ بۆ بۆ دەستنیشانی ناکەن؟ قەرزاری چ وڵاتێکە؟ یەعنی ئەوەندە قەرزارە تەنانەت نەوەکانی ئێمەشی قەرزاری یەعنی خەڵک کردووە قەرزاربار کردووە جا بەڕاستی یەعنی ئەم حکومەتە دائیمەن هەوڵی داوە کار بۆ خەڵکی خۆی بکا ئەو خەڵکانەی لەگەڵ حزبی خۆی نی لەگەڵ کوتلەی خۆی نی لەگەڵ شەخسی خۆی نی تەنانەت هەندێک هەن لە نێو هەردوو لایەنە دەسەڵاتدارەکانیش لە هەرێمی کوردستان مەحرومن بێ مافن مافیان خوراوە تەنانەت شۆڕشیان کردووە تەنانەت جینۆساید کراون تەنانەت کیمیاباران کراون تەنانەت خانەوادەکەیان لێدراوە بەڵام بەداخەوە مافیان خوراوە بۆیە پێویستە تاک هەمیشە بەرامبەر بە دەسەڵات بوەستێتەوە لە پێناو بەدەستهێنانی مافەکانی خۆی، چونکە زۆر جار دەگوترێ ماف دەستێندرێ نادرێ، بەتایبەتیش بەرامبەر بە دەسەڵاتێک کە ستەم لە خەڵک بکا، ئەگەر بێت و تاک لەسەر مافی خۆی بەجواب نەبی، ئەم دەسەڵاتە مافەکانی تاک نادات.